6 7 8 9 10 سەرکە حیسانی تێدا هەموو. وەڵڵا لە خەریفانێم دیتوە، گۆڕەک لە خەریفانێ بوو. خەریفان نییە؟ دوا مشتەرەکتر برد، جۆتم کرد و دەگەر تایەنە گاسنا بەر لەسەر چوون، وەگەر لەسەر چوون کونەکە حەیبی نەبی تێوەدار کرد. وەکی تێوەدار کرد، من هەمەتە لێ کرد و خرد دیوار کردی. کونەکە گەلەکە گەورە بوو، گەلەک ئەکۆر بوو، گەورە بوو، ئەکۆر بوو زۆر. جاوەکی لێرامان پەلایەتێک و ئەکۆر و هێزک و شتی تێدا بە ئەو کوڕەکەی مەچ بێ پاشی هینجی لێراما بوو کو حیسانیە تێدا خر سەرکە حیسان. 6 7 8 9 10 سەرکە حیسانی تێدا هەموو. یعنی ئەوەی تێدا بوو کە لەسەر و ئێسک و پروسک بوو؟ دەست و پێ و مانای سەر و دران و ئەوە هەموو تێدا بوو، کامل بوو. شێوە و قەبارەیان چۆن بوو؟ گەورە بوو؟ وەڵا تەقریبا 20 سال، 20 نا، 20 سال پتر بوون، هەتا 50 ساڵی هەبوو، 40 50. دوای ئەوەی کە پێو زانی کێت ئاگادار کردەوە لەو؟ وەڵا ئاسایش چزانی مەنتەقە وەتا مە نەبوو، پەمە بزر نەیبوو، وەڵا ئاسایشی ئاگادار کرد.